ما لەگەڵا کاک فەلاحم کاتە باش مۆزاری دووەم ژمارەیەک هاوڵاتی گربوونەوە و داوای راگرتنی هەناردەکردنی نەوتی کەرکووکیان کرد خوێندنەوەتان بۆ ئەو داواکاریە چییە دیار ئەنجامدانی هەر گربوونەوەیەک یاک خۆپیشاندانێک مافێکی مەدەنیانەی هاوڵاتیانی شاری کەرکووک و سەرجەم هاوڵاتیانی عێراق بەڵام گردبوونەوەیەک لە پێناو مەرامێکی نەگونجاوە بۆیە ئێمە قسەکردن لەسەر ڕاگرتنی نەوت واتە زیان بە بەرژەوەندی گشتی پەخستنی پرۆژەکانی ئاوەدانی لە کەرکووک ئەوەی دەبینرێت لە دوای 1927 کە نەوت لەم شارە دۆزرایەوە تاکو ئێستا بە قەبارەی ئەم دوو ساڵی دوایی خەڵکی کەرکووک سوودمەند نەبووە لە داهاتی نەوت و ئەوەی کە لە چوارچێوەی بەرنامەی پترۆدۆلارە ئێستا خەڵکی کەرکووک سوودی لێ ئەبینێت چ لە ڕووی خزمەتگوزاریەوە چ لە ڕووی کارەباوە چ لە ڕووی بابەتەکانی ترەوە بۆیە ئەو خۆپیشاندانانەی کە ئەنجام ئەدرێ بەڕای من مەرامێکی سیاسی لە پشتەوەیە بۆیە دەکرا ئەم خۆپیشاندانانە بە ئاراستەیەک بوایە کاتێکی گونجاویان هەڵبژاردایە بە نمونە خۆپیشاندان و گردبوونەوەیەک بوایە سەرجەم کەرکووکیەکانی کۆک کردایەوە لە بۆ داواکردنی جێبەجێکردنی مادە دەستوریەکان و هەروەها بۆ هەڵوەشانەوەی یەکلستی لە کەرکووک کە کاتێک ئێمە بینیمان یەکلستی لە کەرکووک هەڵوەشایەوە هیچ هەڵوێستێکی ڕوون و فەرمی لە کۆمەڵە لایەنەوە بەدی نەکرا بۆ و یاخود گردبوونەوە بۆ ئەوەی بتوانرێت ئەو مەوزوعە سیاسی ئاراستەیەکی ڕاست وەرگرێت بۆیە گردبوونەوەکە بە مەفهومی گردبوونەوەیەکی ڕەوایە بەڵام لە پێناو داواکاریەکی ناڕەوادا بڵێ بەڕای تۆ چ مەرام و پەیامێک لە پشت ئەم جۆرە داواکاریەوەیە تا چەند حکومەتی بەغدا دەچێتە ژێرباری ئەم جۆرە فشارانەوە بەڵێ دیارە ئەمەی کە ئەکرێ ئێستا ئێمە لە سەروبەندی ئەنجامدانی هەڵبژاردنان چێ بەغدا چێ حکومەتی هەرێم ئەم جۆرە کارانە دژ بە یەک ئەنجام ئەدەن جۆرێکە لە پروپاگەندە بۆ هەڵبژاردن بۆیە خاڵی ململانی نێوان حکومەتی هەرێم و با بڵێین حکومەتی فیدرال ناکرێ کەرکووک بێت دەکرێت گفتوگۆ و کۆبوونەوە لەسەر مێزی کۆبوونەوە و دانوستان لەسەر دۆزینەوەی خاڵی هاوبەش بێ بۆ چارەسەرکردنی گرفتەکانی کەرکووک و ئەمەش کە ئەکرێ ئێستا لە ئێستایە جۆرێکە لە فشار لەلایەن حکومەتی هەرێمی کوردستان و بەرپرسەباڵەکانی حکومەتی هەرێمی کوردستانەوە بە ئاراستەی ملکەچکردنی مالیکی بۆ جێبەجێکردنی داواکارەکانی حکومەتی هەرێم کە داواکاری مەشروعن بەڵام نابێت لەسەر حیسابی خەڵکی کەرکووک و کەرکووشیەکان بێ چونکە بە نەتیجە ئێمە تا ئێستا لە ڕووی ئیداری و وەکو دەستوریان پابەندین بە بەغا هەموو دام و دەستگاکانی کەرکووک سەر بە حکومەتی ناوەندا و بەکارهێنانی کەرکووک وەکو کارتی فشار دژ بە بەغدا زیان بە خەڵکی کەرکووک ئەگەینێ بۆیە ئەم جۆرە کارانە هیچ ئەنجامێکی لێ ناکەوێتەوە جگە لە مەرامێکی سیاسی و پروپاگەندەیە کە بۆ هەڵبژاردن چ لەلایەن حکومەت دی ناوەندەوە و هەروەها چ لەلایەنە سیاسیەکانی کوردستانەوە ئەگەر ئەم جۆرە کارە ئەنجام بدەن بۆیە بە نەتیجە ئێمە دەبینین دەبێت مەرکەزی بڕیاردان و قەراردان لەسەر مەسیری خەڵکی کەرکووک خۆی بێ بە هەناردەکردن یان هەناردەکردنی نەوت یاخود بە ڕاگرتنی داهاتەکان چونکە ئێمە هەموو هەوڵێک مان لێرە ئەوەیە وابەستەی حکومەتی هەرێمی کوردستان بین نەک ئەو فراغە دەستوریە یاخود ئەو فراغە لە نێوان ئێمە و بەغدا دروست بێت بە مەبەستی دوورکەوتنەوەی کەرکووک لە هەرێمی کوردستان بۆیە دەبێت خاڵی گفتوگۆی بەرپرسانی حکومەتی هەرێمی کوردستان لە بەغدا خاک و نیشتیمان و کەرکووک و جێبەجێکردنی مادەی 140 بێت نەک بودجە و پێنەدانی موچەی فەرمانبەران کە دەکرێت لە ڕێی وەفدێکی دانوستکاری ئیداریەوە چارەسەری بۆ بدۆزرێتەوە بڵێ کاک فەلاح هەندێ لە بەشداربووانی گربوونەوەکە تۆمەتی جۆراوجۆریان داوەتە پاڵ ئەو لایەن و حزبە کوردستانیانەی کە بەشدار نەبوونە ئایا هیچ هەماهەنگیەک و ڕێککەوتنێکی پێشوەخت لە نێوان ئەو لایەنانە کراوە بەڵێ دیارە ئەم تومەتانەی کە ئەکرێ وەکو ئاماژەم پێکرد پێشتر جۆرێکە لە پروپاگەندەی سیاسی بۆ لایەنێکی دیاری کراوە هەمومان دەزانین ئێمە لە کەرکووکە ئێستا کێ باڵادەستە و کێ بەرپرسە لە بەڕێوەچوونی کارەکان بۆیە ئەنجامدانی کاری لەم جۆرەیە هەر گردبوونەوەیەک لە شاری کەرکووک بە زیانی کەرکووکیەکان بکەوێتەوە دەبێت هەموو هاوڵاتیانی خەڵکی کەرکووک دژی ئەو ئاراستەیە بن بە هەموو قوارە سیاسیەکانەوە بۆیە پێ ئەمەی کە لە ئێستای ڕوئەدا جگە لە جۆرێک لە فشار بۆ وەفشار و تەزدیری ئەزەمات چ لە بەغداوە چ لە حکومەتی هەرێم بۆ کەرکووک هیچی تر نییە چونکە
اويدا بين ري استال كركوكا لماوي امدو صالي رابردوا كاداري نوي كركوك دز بكاربوا جوريك لا خوش غزراني وجوريك لا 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 لبرهمن بابلين برها مكاني ياخذ دسكوتكاني نوت كاسماوي صالي ام اللي بيبرجوين استاك خلشي كركوك لي سودمن بوا بو دكريت همولا انا كان خالي ناكوكشكان ولانن بابا حزب كان ولانن لسر كركوك ولسر برسن نتويا كان كركوك يقرنوا مزايدات سياسي بس لا انا كان يتران نكن واويك لا من لا لا لا, لا في تكاني او برزانيا بينيم لن نص كردستان لن تسقط بدون كركوك شتي كيلو بابتيا كاما كردستان ببي كركوك هيش معناه كينيا ماوي ست صاله كرد خباتك على بينا وبديهناني ما فكاني اوش خالي ورشرخاني نيوان همو حكوماتي بيشو لقال حكوم لقال لا انا كردي كان كركوك بوا بو ناكري استاش كركوك داخلي جميشي سياسي تعزب كينوا بمبستي وبديهناني امانجي حزبي برتسك بويا مركزي قرارداني خلشي كركوك دبي لناو كركوك بيو بدستي كركوشكان خويبن فلاح صلاح تشالاقواني مدني سباز بوش روفو زانيريا كانت لجينا نشاني نيرغزي ازادي وبابوني ادكاني رابرينو ازاد كرني شاري تشمتش